برنامان هەیە کە گەشتێکی هاوبەش بین ئێمە بۆ لای جەنابتان یا ئێوە بۆ لای ئێمە هیچ کێشەیەک نەبوو. سپاس بخوا کە ئەو هەلەمان بۆ ڕەخسا کە ئێمە لە خزمەتتان ناوین ئەمڕۆ. زۆر زۆر خۆشحاڵین بەخێر بەسەر چاومان. وەکو جان کۆمەڵەی شاخەوانی هەڵەبجە بۆ چوار ساڵە دامەزراوە لە شانزەی سێ دامەزراوە. شانزەی سێ 2017 ئەمە بەڵام پێشتر هەر هەبووین. بەڵام لەژە ناونیشانێکە بەڵام لە ڕەبەڕسمی لەو ڕۆژۆ دامەزراین چەندین گەشتی ناوخۆی و دەرەوەیمان کردووە لە سەرانسەری کوردستان لە زۆربەی ساخەکانی کوردستان گەڕاوین لەگەڵ هەموو گروپ و کۆمەڵی و دەستەیەکی شاخوانی بەڕێز ئاوەش بڵێ بەڕێز ئێمە دۆستایەتیمان هەو هاوکاریمان کردن و ئەمە چەند ساڵێکی شە ڕێبەری لەم سنوراکەین ئێمە وەکو چی وەکو شەخ چی وەکو کۆمەڵەکەمان ڕێبەریمان بۆ تەواوی کۆمەڵە و دەستەکان کردووە بەڵام بە شێوەیەکی بێبە ئێمە زۆر خۆشحاڵین کە ئەمڕۆ لەگەڵ ئەم هاوڕێ و خوشکی برابەڕێ زانایین شەرفێکی گەورەیە بۆ ئێمە کە چانسی ئەومان پێ بڕا هاوڕێتی ئەوە بکەین شانازی بە ناسینتانەوەکەین ئینشاءڵا ئەمە سەرەتایە کە بێ بۆ گەشتی هاوبەش و ئێمە لە خزمەتتان نادین بۆ شاخەکانی گۆمۆ و خۆشک و زەردە و ئاژداخ و ئەو شاخانەی کە لە سنووری گەرمیانین هاتنەوێ ئینشاءڵا قەرزەکەتان دەینەوە و لە خزمەتتان نادین. ئێمە لە ساڵی 2017 دروست بووین لە سی دوانزەی 2017 کۆمەڵی هاردەوانی گەرمیان هەر وەکو کۆمەڵەکەی یەو کۆمەڵێکی خۆبەخشیە وا ڕێبەری چەند گروپ و ئەوانەمان کردو هە بە هەمان شێوە ئەو دەستورە جوانەی ئێوە کە دەستوری خۆبەخشیە لەلای ئێمەش هەر پەیڕەو کراوە بەڕاستی کۆمەڵی هاردەوانی گەرمیان ڕاستی ئێمە تۆزێک جیاوازین لە گروپە شاخەوانیەکان بۆیە ناومانەوە هەردەوانی ناوچەکانی ئێمە زیاتر شاخی ئمە هەیە گرد و تەپۆڵکەیە گرد و تەپۆڵکەکان کە ئەبن بە زنجیرەیەک ئەبن بە هەردە یعنی هەندە ناوچە هەیە لەلای ئەمە پێوتێ هەردەیی یا منتیقەی هەردەی پلاشە هەردەی زەنگنە هەردەی کوێ یعنی بۆیە ئێمە ناومانە کۆمەڵی هەردەوانی گەرمیان چونکە بە زۆری گەرمیان منتیقەیەکە هەردەیە هەردەش کاتە گرد و تەپۆڵکە ناکاتە چیە ناکاتە ئەو شاخانەی کە بەرد و لووتکەن ئەکاتە یاڵ و تەپۆڵکە ئەوانە ئیتر ڕاستی ئێمە کۆمەڵی هەردەوانی گەرمیان سەر بە ویدانی ئەوە نین کە بڵێ بە فدراسیۆنی شاخەوانی یا یەکێتی شاخەوانی وانە تا ئێستا هەر گەشتەکانمان بە هەماهەنگی بەڵێ حکومەتی خۆجی و ئاسایی وانە کردووە بەردەوامی تا ئێستا و ئینشاءڵا لە خزمەتی ئێوە ئابین کە هاتنەوە منتیقانە و خۆشحاڵ بوون بۆ مەشتی مرۆ لەگەڵ ئێوەین بۆ پێچن و چیەکەن ئێمە ڕاستی نازانینی پێدا ئێوە پەرستاری گشتی گەشتەکەمان ئێمە ئەمڕۆ بەندەش پێشڕەوی تانەکەم لەگەڵ مامۆسا باکۆیە پێشڕەوی نێمە کاک کەیوان پاشڕەوە جەنابیشتان توان یەک دوو نەفەردان بەڵام سواز بخوا ئەمڕۆ شتێکی ئەوتۆنێتان توانین کۆنتۆڵی بکەین زۆر مێدی گەشتێکی خۆش ئەخوازم بۆ هەرمگوتن بەڕاستی کە لەم دەربەنە تیاپەڕ بوون سروشتێکی ترەبینین هیچ کێشەیەکی نییە هیچ کێشەیەکی ناوچێکی پاکەکە